کێشە سیاسییەکانی هەرێم چەقیان بەستووە، بەڵام دابەشکردنەوەی پۆستەکانی بەغدا جموجوڵی خستە پەیوەندی لایەنە سیاسییەکانی هەرێم. هەرچەندە هەفتەی ڕابردوو لاسەر دابەشکردنەوەی پۆستەکانی بەغدا، پارتی، یەکێتی، یەکگرتوو و کۆمەڵ لە سلێمانی کۆبوونەوە، بەڵام یەکێتی لەسەر هەمان پرس سەردانی لایەنەکانی دەستپێکردووە و دوای پارتی لەگەڵ یەکگرتوو و کۆمەڵیش کۆبووەوە. شاندی یەکێتی دوای کۆبوونەوەی لەگەڵ هەریەکە لە یەکگرتوو و کۆمەڵی ئیسلامی ڕایگەیاند، ڕێکەوتن لاسەر پێکهێنانی لیژنەیەک لە سەرجەم لایەنەکان بۆ ئەوەی بچێتە بەغدا و لاسەر پشکی کورد لەگەڵ عەبادی کۆببنەوە. گفتوگۆ دەکەین لەگەڵ لایەنەکان لە ڕێگای ناردنی وەفدێکی هەمەلایەنە بۆ بەغا و چڕکردنەوەی گفتوگۆکان. چوارەم، بە دڵنیاییەوە ئێمە کار دەکەین لە پێناوی ئەوەی کە عێراق وەڵاممان بداتەوە ئایا پرەنسیپی شەراکەت لە دامەزراندنی حکوومەتی عێراقی فیدرال لە نێوان خەڵکی کوردستان و باقی عێراق ماوە یان نا؟ شاندی یەکگرتووی ئیسلامی ڕایگەیاند، لەم کۆبوونەوەدا زیاتر باسی پرسی پشکی کورد کراوە لە بەغدا و لاسەر کێشە ناوخۆیەکانیش کۆبوونەوە ئەنجام دەدەن، ئەندامێکی شاندی یەکگرتوو ڕایگەیاند، پرسی کشانەوە جارێ باس نەکراوە، چونکە دانیشتنەکان بەردەوامە. بەلێ تەکنۆقرات ئێمەش تەکنۆقراتمان هەیە و ئەزانین کێ ئەتوانیت و وەزیرەکە دەبیت چ مواسەفاتی بۆ هەبیت هێزە و لایەنە سیاسیەکان دەبیت ئەوە دابنن و پشتگیریش بکەن بۆ ئەمە بە نسبەت ئێمە ئەمە جێگای خۆشحالیە هەموو ئەو لایەنانەی نوێنەرایەتی کورد دەکەن لە بەغدا هەموو هاوڕانە یەک ڕێزن یەک هەڵوێستن ناکۆکی مشکیلەمان لەو مەوزوعە دا نییە. کۆمەڵی ئیسلامیی کوردستانیش دەڵێت، هەر بۆچوونێک لە بەرژەوەندیی میللەتدا بێت، ئەوان لەگەڵیدان و ناشبێت ڕێگە بدەن هیچ لایەنێکی سیاسی لە بەغدا لەپێناو بەرژەوەندیی حیزبەکەیدا کار بکات. ئەوەی کە دەست بە دەستی دێنین لە بەغا بۆ گەلی کوردستان گرنگە ئەو کات بە عەدالەت لە نێوان لایەنە سیاسیەکانا بەشدار ببێ، ئێمە ئەوەندەی هەیە کە کۆمەڵی ئیسلامی لە 2005 ەوە کە نوێنەرانمان لە بەغدان دەنگەکانمان بۆ نوێنەرانی کورد بووە بە سەرۆکەکانەوە بە وەزیرەکانەوە، بەڵام ئێستا هیچ نوێنەرایەتیەکمان لە حکومەتی عێراقی نییە کە لە کاتێکا خاوەن سێ کورسین. هەرچەندە لە کۆبوونەوەی هەفتەی ڕابردووی چوار لایەنەکەدا بزووتنەوەی گۆڕان بایکۆتی کۆبوونەوەکەی کرد، بەڵام شاندی یەکێتی بەنیازە بۆ زانینی هەڵوێستیان سەردانی گۆڕانیش بکات. یەرش قادر ئێن ئاڕ تی، هەولێر.